بینەرانی عزیز گرنگترین هەواڵە و زانیاریە گەرم و ڕەکانی ڕۆشتان پێشکەش دەکەین. ماوەی 8 ساڵە وەزارەتی سامانە سروشتیەکانی حکوومەتی هەرێمی کوردستان 230 ملیۆن دۆلاری هەڵەبجە قەرزارە و تا ئێستەش نەیداوەتەوە. کاوەعلی جێگری پارێزگاری هەڵەبجە بۆ پەیام پشتڕاستی کردەوە 230 ملیۆن دۆلاری گازپرۆمی ڕووسی کە بۆ هەڵەبجە تەرخانکراوە لای وەزارەتی سامانە سروشتیەکانە و نەدراوەتەوە هەڵەبجە. پاش ڕێکەوتنی نێوان کۆمپانیای گازپرۆمی ڕووسی لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان لە ساڵی 2012دا بۆ دەرێنانی نەوت لە پارێزگای هەڵەبجە بڕیاردرا بڕی 230 ملیۆن دۆلار وەک شیرینی گرێبەستی نەوتی بدرێتە هەڵەبجە و لە پرۆژەکاندا سەرف بکرێت. بە پێیوتەی جێگری پارێزگار بڕیار بووە بۆ دوو گوژمە ئەو بڕاپارەیە بدرێتە هەڵەبجە و هەرچەندە ژمارە حسابی بانکیان بۆ کردووەتەوە، بەڵام تا ئێستا ئەو بڕاپارەیە لەلایەن وەزارەتی سامانە سروشتیەکانەوە نەخراوەتە سەر حسابی هەڵەبجە. کاوەعلی دەڵێت بە نووسراوی فەرمی و سەردانی مەیدانی داوامان لەلایەنە پەیوەندیدارەکان کردووە بۆ گێڕانەوەی ئەو بڕاپارەیە، بەڵام چارەنووسی نادیار و لایەنە پەیوەندیدارەکانیش بێئاگاهی خۆیان نیشانەدەن. ڕفێنراوێکی دیکەی دەستی ڕێکخراوی داعش لە سنووری قەزای خانەقین بەرامبەر بە 5000 دۆلار ئازاد کرا. بە پێی زانیاریەکانی پەیام مونیر حەیالی ماوەی 20 ڕۆژە لەلایەن داعشەوە لە بازگەیەکی وەهمی سنووری ناحیەی قەرەتە پەڕفێندرا بوو، بەڵام توانرا دوێنێ بە بڕێک پارە ئازاد بکرێت. کەسوکاری مونیر بە پەیامیان ڕاگەیاند مونیر لە بەرامبەر 5000 دۆلار ئازاد کراوە. لە ئێستادا لە نێو کەسوکارەکەیدا ئەو تەندروستیشی زۆر باشە، هەرچەندە ڕوو نییە ئایا ئەو باندانەی ماوەیەکە دەستیان داوەتە ڕفاندنی خەڵکی ناوچەکە داعشن یا خۆت باندی ڕفاندن و دزین، بەڵام زۆرجار لایەنە ئەمنیەکان بە داعش ناویان دەهێنن. سەرهەڵدانی کۆرۆنا لە ئێران پشتڕاست کرایەوە و پاشگیان لە دەستدانی دوو تووش بوو لە نەخۆشخانەکانی شاری قوم. سەرچاوە هەواڵیەکان باز لە قەرەنتینەکردنی 25 تووش بووی دیکە لەو شارە دەکەن. سەرۆکی زانکۆی زانستی پزیشکی قوم ڕایگەیاند کۆمەڵێک کەیسی تووش بوو بە نەخۆشیەکان یاناسەدان هەبوون کە دوای مردنی دوو لەو کەیسانە و لێکۆڵینەوەی ورتر بۆیان دەرکەوتووە تووشبووی ڤایرۆسی کۆرۆنا بوو. جێگری وەزیری تەندروستی ئێرانیش پشتڕاستی ئەکاتەوە کە ڤایرۆسی کۆرۆنا گەیشتووەتە وڵاتەکەیان و چەند تووشبوویەک لە ناو نەخۆشخانەی قومدا لە کاتی تاقیکردنەوە سەرەتاییەکاندا دەرکەوتووە کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا و چاوەڕێی تاقیکردنەوەی جیناتی دەکەن بۆ ئەوەی ئەنجامی کۆتایی بۆ خەڵک ئاشکرا بکەن. هەرچەندە تا ئێستا بە فەرمی ئاشکرا نەکراوە چەند کەس لە ئێران تووشبووی نەخۆشی کۆرۆنان، بەڵام بەپێی سەرچاوەکانی ئاژانسی هەواڵی BBC لە نەخۆشخانەی کەمکاری قوم نزیک بە 25 تووش بوو لەژێر چاودێری وردی پزیشکیدان و ڕۆژی ڕابردوش پاش بڵاوبوونەوەی هەواڵی مردنی دوو کەس بە کۆرۆنا. کۆمەڵێک ئۆتۆمبیلی تایبەت کە پەیوەستن بە تیمی پزیشکی تایبەتەوە گەیشتوونەتە شاری قوم. بڵاوبوونەوەی هەواڵی گیان لە دەستدانی دوو کەس لە ئێران بە ڤایرۆسی کۆرۆنا هیچ لە جموجوڵە و خۆپارێزیەکانی حکوومەتی هەرێمی نەگۆڕیوە و دەڵێن هەمان ڕێکارەکانی پێشوو لە فڕۆکەخانە و خاڵە سنووریەکان دەگیرێتە بەر و هیچ ڕێکارێکی تایبەت بە گەشتیارانی ئێرانیش لە ئارادا نییە. محەممەد قادر خۆشنا و تەبێژی وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند لە سەرەتای سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا وەکو وەزارەتی تەندروستی سەرجەم ئامادەکاریەکانیان کردو و لە ئێستاشدا لە سەرجەم خاڵە سنووریەکانی هەرێمی کوردستان لە زەمینی و لە فڕۆکەخانەکانیشدا ئامێری پشکنیندان دراوە. هەرا وڵاتێک بێتە هەرێمی کوردستانەوە پشکنینی بۆ دەکرێت و هەر کەسێکیش گومانی هەبێت لەوەی هەڵگری ڤایرۆسەکەی ڕێگەی پێنادرێت بێتە هەرێمی کوردستانەوە تاوەکو لە تەندروستی کەسەکە دڵنیانە بنەوە. وتەبێژی تەندروستی حکوومەتی هەرێمەوەشی ئاشکرا کردووە هیچ ڕێکارێکی تایبەت بە گەشتیارانی ئێرانی لە فڕۆکەخانە و خاڵە سنووریەکاندا زیاد نەکراوە. محەممەد تەوفیق علاوی کاندیدی ڕاستپێراو بۆ سەرۆکوەزیرانی نوێی عێراق ئامادەی خۆی نیشاندا بۆ ئەوەی ڕۆژی دووشەمبە پەرلەمان کابینەکەی بخاتە دەنگدانەوە. محەممەد علاوی داوا لە ئەنجومەنی نوێنران دەکات ڕۆژی دووشەمە دانیشتنێکی ناسایی بۆ دەنگدان و متمانەبەخشین بە کابینەی حکوومەتەکەی ساز بکەن. علاوی دەڵێت کاندیدەکانی بۆ وەزارەتەکانی کابینەکەی تەواو سەربەخۆن و کاندیدی هیچ حزبێکی سیاسی بەشداری تێدا نەکردووە و تەنها لە کەسانی تەکنۆکرات پێکهاتوون. داواشی لە پەرلەمانتاران کرد بەرژەوەندیە تایبەتەکانی خۆیان بخەنە لاو و بڕیاری دروست دەربارەی کابینەی حکوومەتەکەیەوە بدەن. سەرۆکوەزیرانی ڕاستپێردا و بەڵێنیشیدا لە دوای وەرگرتنی متمانە دەست بکات بە لێکۆڵینەوە دەربارەی ڕووداوەکانی گۆڕەپانەکانی خۆپیشاندانەکان و ئاشکراکردنی ئەو کەسانەی دەستدرێژیان کردووەتە سەر خۆپیشاندەر و هێز هەمنیەکان.
عراق سەدان پارچە شوێنەوار و بەڵگەنامەی دزراوی وڵاتەکەی لە مۆزەخانەیەکی بەریتانیا وەرگرتەوە. ئەحمەد سەحاب وتەبێژی وەزارەتی دەرەوەی عراق ئاشکرای کرد. وەزارەتەکەیان ژمارەیەک پارچە شوێنەواریان وەرگرتووەتەوە و لە ڕادەستی وەزارەتی گەشت و گوزاری شوێنەواری عراقیان کردووەتەوە. سەحاب وتیشی پارچە شوێنەواریەکان بریتی بوون لە 156 تابلۆی نووسراوی سەربەرد و 250 بەڵگەنامەی سەدەی دووەمی زاینی. کە لە مۆزەخانەی لەندەنی پایتەختی بەریتانیایان وەرگرتووەتەوە. وەزارەتی دەرەوەی عراق ئاماژەی بەوە داوە کە دانوستانیان لەگەڵ وڵاتان کردووە بۆ وەرگرتنەوەی ئەو شوێنەوارانە و ڕاگەڕاندنەوەیان بۆ شوێنەکانی خۆیان کە مۆزەخانەکانی عراقن. لە دوای ڕۆخانی ڕژێمی بەعس، پارچە شوێنەواریەکانی عراق لە ڕێگەی خەڵکی بازرگان و تەنانەت هەندێک دەستگای فەرمی هەندێک وڵاتەوە بران و لە ئێستاشدا عێراق کار بۆ گەڕاندنەوەی ئەو پارچە شوێنەوارانە دەکات. تاکەمەرجی ئەمریکا بۆ دەستپێکردنەوەی گفتوگۆکانی لەگەڵ ئێران گۆڕینی ڕەفتاری بەرپرسانی تارانە. مایک پۆمپیۆ وەزیری دەرەوەی ئەمریکا لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند واشنگتۆن ئامادەیە دەست بەجێ و لە هەر کاتێکدا بێت گفتوگۆ لەگەڵ ئێران دەست بێ بکاتەوە. تاکەمەرجی ئەمریکاش بۆ ئێران ئەوەیە کە بەرپرسانی تاران بە شێوەیەکی ڕیشەیی ڕەفتارەکانیان بگۆڕن. وەزیری دەرەوەی ئەمریکا جەختی لەسەرمانەوەی فشارەکانی واشنگتۆن لەسەر تاران کردەوە وتی ئیدارەی دۆنالد ترەمپ بەنیاز نییە سزاکان لەسەر ئێران سوک بکات. پۆمپیۆ وتیشی ئەمریکا پەلەی نییە و فشارەکانی لەسەر تاران بەردەوام دەبێت. فشارەکان هەر سزای ئابوریش نین، بەڵکو ئەمریکا کار بۆ پەراوێزخستنی تاران لەسەر ئاستی دیبلۆماسیش دەکات. پێشبینی شەپۆلێکی بەهێزی بارانبارین دەکرێت کە ناوچەکانی ڕۆژاوای ئێران و بەشێک لە پارێزگاکانی ڕۆژهەڵاتی عراقیش بگرێتەوە. مەترسی دروستبوونی لافاویش لە ئارادایە. محەممەد عەبدوللەتیف بەڕێوەبەری دەستەی کەشناسی عراق ڕایگەیاند پێشبینی دەکرێت ڕۆژی سێشەممەی داهاتوو با درێژایی ناوچە سنووریەکانی ڕۆژاوای ئێران بارانێکی بەخوڕ ببارێت کە ڕۆژهەڵاتی عراق دەکەوێتە ژێر کاریگەریە و شەپۆلە و ئاگەری دروستبوونی لافاویش لە ئارادایە. کۆمپانیای ئەپڵ پەشیمان بووەتەوە لە دانانی تایبەتمەندی ئینتەرنێتی نەوەی پێنجەم بۆ ئایفۆنی 12 و لە ئێستاشدا بە دوای جێگرەوەدا دەگەڕێت. کۆمپانیای ئەپڵ پێشتر ڕایگەیاند بوو لە کە دەیەوێت تایبەتمەندی ئینتەرنێتی نەوەی پێنجەم لە ئایفۆنی 12دا زیاد بکات، بەڵام بەپێی چەند زانیاریەکی دزە پێکراو ئەو کۆمپانیایە پەشیمان بووەتەوە و بە دوای جێگرەوەدا دەگەڕێت. بەپێی هەواڵە دزە پێکراوەکان کۆمپانیای ئەپڵ ترسی ئەوەی هەیە بە بچووکترین هەڵی پرۆگرام یاخود نەگونجانی نەوەی پێنجەم لەگەڵ پرۆگرامەکانی ئایفۆندا ببێتە هۆی لەکارخستنی ئەو ئامێرە. ئەوەش بڵاو بووەتەوە. کۆمپانیای ئەپڵ دەیەوێت خۆی تەکنەلۆژیایەک بۆ جێگرەوەی نەوەی پێنجەم لە ئایفۆنی 12دا پەرە بێ بدات کە لەگەڵ دیزاینی دروستکردنی مۆبایلەکەدا بگونجێت. بینەرانی ئازیز، گرنگترین هەواڵ و زانیارییەکانی ڕۆژمان پێشکەشکردن. پاش ناوبڕێک درێژە بە بەرنامەی پەیانی ڕۆژ دەدەین.